تو چاوڕێشی تو چاوڕێشی حالی بە کەیفە بە چاو بنوێشی کەستایژی حەیفایە بە چاو بنوێشی کەستایژی حەیفایە کاڵی بۆ خاتر ئەوانە لەکۆ کاڵی بۆ خاتر ئەوانە لەکۆ هەرگیز نەبینێ داخی دیەی تۆی هەرگیز نەبینێ داخی دیەی تۆ تو چاونیشی تو چاونیشی حالی بە کەیفایە بە چاو بنوێشی دەستایجێ حەیفایە بە چاو بنوێشی دەستایجێ حەیفایە. هەر بژیت. ئاخ چی پاوە هەیە. دەف. یانی سەدا و قەشەنگە و دەفەکەت هەر زۆر باشە ڕکابەرش زۆر دەبێ ینی ئەگەر بۆ مەرحەلەی بەعدی بیتە ناوەوە هەوڵ بدەی گۆرانی کوردی زۆر باش بێنیت و تەحلیلگەلی کوردی بێنیت ینی خۆتە زانی کە فاڵی ئەمە فارسیە بەڵام کورد دەڵێ ئەها چەند جیاوازە ئەوە دوو تەحلیلگەری زۆر جیاوازە هەوڵ بدە ئەو تەحلیلگەلە کوردیانە لە خۆت کۆکەرەوە دەنگ ساو شیرینە باشە من پێت وێژم بەڵێ بەڵام بەو شەرتێک کە بۆ مەرحەلەی بەعدی ئاخۆت ئاگاداری ئەوە بیت حتمما منیش حەزەکەم شانسێک بدەم بەڵێ ئەز شانسێکی دەدەم بەلی بەخێر چێژم ناڵێ ممنون. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.